بۆ ئەوەی بزانن کە ئەوانە ساحبی ئەرگۆمێنت نین ناتوانن قسە بکەن. من بە ئێوەی مسلمانەڵم بڕۆن بە هەموو مولحیدەکان ڕابکەێنە. بزانم ئەوان ئەتوانن منهجی فکری خۆیان دەستنیشان بکەن لە بەرامبەر ئێمە. بزانم مولحیدێک ڕۆژێک لە ڕۆژان ئەوێرەیە بڵێ من ساحبی ئیلحادم و فەرم و وەرم لەسەر بەرنامەکەی من قسە بکەن. مولحید ساحبی بەرنامە نییە، هیچی پێ نییە. بۆیە ناچارە کە ساحبی هیچ نییە خۆی بە ئێمەەوە مەشغوڵەکات. پرسیار لەسەر دینمانەکە، پرسیار لەسەر خوامانەکە، پرسیار لەسەر پێغەمبەرمانەکە، پرسیار لەسەر قورئانمانەکە دڵنیابن. یەک مولحید بێ بڵێ باشە ماکۆن ئەیتۆ بۆ نایە پرسیار لەسەر ئێمە، پرسیار لەسەر ڕەوشتیان، پرسیار لەسەر مەسەلەی فەلسەفەی ڕەوشتەوانە، پرسیار لەسەر ئیلحاد و ئاتیستی بۆ خۆی چییە، پرسیارکردن لە مەسەلەی گەردوون و ژیان و دەسەڵات و مرۆڤ و دید و تێڕوانی نیان کە پێوتێ جیهانبینی ناتوانن قسەی لەسەر بکەن. ئەوان ئیشیان تەنە ئەوەیە لە گۆشەنیگایەکەوە بێت قسەت لەگەڵا بکە. بۆی شەئاوە من بۆیانەکەمەوە کە پێیان ئەڵێم وەرم پرسیاری خۆتان بکەم بۆی بزانن کە لاوازن لێ ئێستاوە ئێوە دڵنیابن بەڕێزانی من، کەس و کارەکانی من، پیاوە بەڕێزەکان و خوشکە ئازیزەکانەوانی کە لێرە گویان لە منە. کام مولحیدە ئەتوانێت بێتە پێشەوە لەسەر مەسەلەی دید و تێڕوانینی ئیلحاد قسە بکەیت. هەر مولحیدێک ئەڵێ من بڕوان بەخوانیە، یەکسەر ئەم پرسیاری لێ بکە بڵێ باشە کە بڕوات بەخوانیە بۆ مولحیدی. ئەگەر وتی من مولحید نیم ئاتیستم بڵێ بۆ ئاتیستی، ئاتیست یعنی دژی خوا، ئەزانی ئەکە خوانیە بۆ دژیە وەسیتەوە، کە بڕوات بەخوانیە بۆ دژیە وەسیتەوە. کاڵم دژ بە مانای بڕوانەبوونە بە خوا، بڕوانەبوونە بە هیچ دینێک. باشە کە بڕوات بینیە بۆچی خۆت ناوناوە ئاتیست؟ زۆر لاوازن ئەمجا لە ڕووی فکر، لە ڕووی فەلسەفە، لە ڕووی لۆژیک هیچ شتێکیان پێ نیە بۆ چییە. هەر شتێکیان هەبێت لە ئەفکارەکانی تر وەرەگرن. باسی سیستمی ژیانەکەن لە دید و تێڕوانی نیانە بۆ هەر شتێکی تر کە ئایانەوێتەوە ڕێک پەنابن بۆ ئەفکارەکانی تر، بۆ پراخماتیکی، بۆ جەدەلێتی مادی، بۆ مەسایلی حتا بۆ مەسایلی ئایدیالیش ئەیبەنەوە، بۆ مەسایلی وجودیش ئەیبەنەوە. چونکە هیچ شتێکیان نییە خۆیان، ئیلحاد خاوەنی هیچ شتێک نییە. حەزەکەم زۆر بە سەراحەت بێتان بڵێم هەر کەسێکیش وتی وانییە فەرموکاکە خۆی ئمە دەستی کەسمان نەگرتووە وەرن با ئێمە قسە، ئێمە ئەمجارە پرسیارتان دەکەین لەسەر ئیلحاد. ناوێرم دڵنیابن، ناوێرم نەک ناوێرن، ناتوانن. چونکە خۆمە شەڕابەرد و شەڕەبۆکز و مبارەزەی هینمان نییە دابەزی بێتین بۆ یەک قسەیە. لە چێ ترسی تۆ؟ ئەگەر ئەفکارەکەت ڕاستە و برنامەکەت ڕاستە، بۆچی ترسی؟ وەرە پێشە وەکو ئێمە ئاوە باشکرا، وەکو کوردەواریە لە بانگی محەممەد بەئاشکرا خۆشە عەلەیهی سەڵاتو وەسەلام. ئەوە ئێمە بانگی محەممەدمان پێیە و بە ئاشکرا ئێڵین. ئێوەش ئەگەر ڕاستەکەن بانگی شەیتانتان پێیە، بانگی ئیلحادتان پێیە، بانگی چیتان پێ، فەرمۆر نەپێشەوە. نەهاوە برادەرە.